دەنگدان لەسەر بوجەی بایدن دواخرا. پارتە ڕامیارەکانی کەرکوک چاودێری پرۆسەی هەڵبژاردنەکان دەکەن. دانیشتوانی هەسەکە ڕوو لە وزەی خۆر دەکەن. تەماشاچیلێ خۆشەویستی دەمەتان خۆش لە واشنتن دی سیەوە خۆشهاتنەوە ڕای بەرنامەی کورد کونەکشن دەمژمار نەوەنیمە شەوەکی وە دەم واشنتن هەینی یەک مانگ دەیە ساڵ 2021. من جانی دیلان درود گەرمە کارمەندەیل بەش کوردی دەنگ ئەمریکا پێشکەشتان کەم، ئومیدەوارم دەمیگی خوەش وەلمان بوەنە سەر. ئەز ژی سیروان قوچۆمە بخێر هاتنەوە بۆ ڤێ بەرنامەیە دکم. حکومەتا فدرال ل ئەمریکا ئێدی حەتا سێ مەها دوازدان ژی ڤەکری دمینە. لێ تەڤی دانوستاندنێن کو حەتا دەرەنگی پێنجشەمێ bi şev dirêj kir، Demokratên Kongresê nikarîbûn bigihêjin rêkeftineke dem û dest bo rizgarkirina plana Serok Joe Biden ya 3.5 trilyon dolar. Îro Înê danûstendin û bazarên siyasî li nav avahiya Kongresê ji bo hewlên pesendkirina vê qanûna xerciya jêrxaneyê her berdewam dikin. Bi trilyonan dolar bo xerckirina ser karên enerjiya paqij û lênêrîna zarokan û heta baştirkirina sîstema parastina saxlemiyê ku dê kartêkirinekê li jiyana bi milyonan Amerîkiya bigire. Çarenivîsa qanûna herî encamder bo serokatiya Joe Biden di hefteyên bê de li ser xetê ye. Hûn min nas dikin, ez geşbîn im. Lê Komarî piştgiriya xerciya hikûmetê nakin û demokratên pêşverû li gel demokratên nermrê ketine eksê, ji ber evên dawî dixwazin piştrast bikin dê pere ji bo van programan were terxankirin. Me dixwest piştrast bikin ku wê pere bo wan were terxankirin. Eger demokrat karibin bigihêjin rêkeftinekê derbarê xerciyê, ew ê ev qanûn pereyan ji bo karên enerjiya paqij peyda bike û alîkariya wê yekê bike ku Amerîkî ji sotemeniya fosîl dûr bikevin. Krîza hewayê metirsiyeka zelal û heyî ye bo malbatên Amerîkî ku rastî pêlên germê, lehiyên wêranker, qutbûna elektrîkê û agirên xwezayî tên. Ji ber vê yekê em bi hemû hêza xwe kar dikin da ku plana Serok Biden pêk bînin. Ev plan dê weberhênanên dîrokî di enerjiya paqij û dadmendiya jîngehê de pêk bîne da ku Amerîka bihêztir bike. Lê Komarî dibêjin ew ê ev yek şaştiyeke giran be. American families and American workers benefit from energy that is affordable. Malbatên Amerîkayî û kirêkar dê qazancê ji enerjiya berdest û bi nirxên kêm wergirin. Demokrat li Washington siyasetên çepgirên radîkal peyrew dikin, dibin sedemê bilindbûna bihayan û giraniyê. Ev e ziyanê digehîne malbatên Amerîkayî. Lê pirsgirêk ew e ev qurbanî destkeftên niştîmanî bi dest naxin, berovajî ew pêşniyaz dê diyariyên mezin bin ji dijminên weka Çîn û Rûsya re, ew dê Amerîka li ser qada cîhanê paş de vegerînin. Ev qanûn dê her wiha bacê li ser kampanî û Amerîkiyên xwedîdahatên bilind zêde bike, da ku xwendina du salan ya zanîngehê bibe bê pere û wiha jî alîkariya lênêrîna zarokan bike û sîstema parastina saxlemiyê berfireh bike. Newekheviya parastina saxlemiyê mijara xem û êşê ye û ji bo hinek kesan mijara jiyan û mirinê ye. Komarî dibêjin ev programên ku hikûmet piştgiriya wan dike dê dawiyê ziyanê bigihînin Emrîkiyan. Em hizra hindê dikin ka ev hemû xerciya dê çi bi kesekî edetî bike, dayika ku bi tena xwe zarokan xweyî dike, pîr û kalên li ser alîkariyên hikûmetê dijîn. Dema tu herî panzînxanê û bihayê panzînê 40 ji sedê bilind bûye û tu xwedî dahatê vebirî, tu ê hizra kêmkirina xwarin û xerciya xwe jî bikî. Dema fatûra kehrebê 20 ji sedê bilindtir be, karîgerî dê wêrankarî be. Rêkeftineke din ya bi yek trilyon dolar bo xerckirina ser jêrxaneyê ji aliyê Civata Sînatoyê ve bi piştgiriya her du partiyan hate pesendkirin. ڕاپرسییەکی نوێی نیشتمانی کە لەلایەن دامەزراوەی گروپی ئۆرۆئاسیاوە ئەنجامدرا، وا دەبینیت کە زۆربەی ئەمەریکاییەکان دەڵێن ئەوان دیبلۆماسییەکی فرەتریان دەوێت و بڵاوبوونەوەی ژمارەیەکی کەمتر لە سەربازانی ئەمریکایی لە سەرانسەری جیهان. دۆزینەوەکان لە یەکەم ڕاپرسی بەرفراواندا هاتووە کە ئەنجامدرا هەر لە کۆتایی 20 ساڵی تێگەلاوی ئەمەریکا لە ئەفغانستان. لەگەڵ بەجێهێشتنی دوا سەربازی ئەمریکا دوای 20 ساڵ لە ئەفغانستان لە مانگی هەشتدا، سەرۆک جۆ بایدن بە نەتەوە یەکگرتووەکانی گوت، ئەمریکا لە سەردەمی جەنگی بێوچانەوە ڕێبازی دەگۆڕێت بۆ سەردەمێکی دیپلۆماسیەتی بێوچان. ڕاپرسییەکی نیشتیمانی لەگەڵ 2000 دەنگدەری ئەمریکایی دەگاتە ئەو دەرئەنجامەی کە پێدەچێت زۆربەی ئەمریکایەکان هاوڕابن. بەشی زۆری ئەوانەی لەلایەن دامەزراوەی گروپی یۆرۆ ئاسیاوە ڕایان وەرگیراوە دەیانەوێت ژمارەی هێزەکانی ئەمریکا لە دەرەوەی وڵات جێگیر کراون کەم بکرێتەوە، هەروەها وابەستەیەکانی ئاسایش لە دەرەوەی وڵات ئەویش کەم بکرێتەوە. هاوکات 58% یان دەڵێن ئەوان دەیانەوێت ڕۆڵی بەشداریکردنی دیپلۆماسی ئەمریکا زیاد بکرێت. بۆمان دەرکەوت 62% کە زۆرینەیەکی بەرچاوە ڕایان وابوو کە گەورەترین وانە لە جەنگەوە فێربووین ئەوە بوو کە نابێ ئەمریکا بەشداری لە کاری بنیاتنانی وڵاتانی دیکە بکا یان دەبێ تەنها سوپا ڕەوانە بکات و ڕووبەڕووی مەترسیان بکاتەوە کە ئەگەر بەرژەوەندیە نیشتمانیە گرنگەکانی ئەمریکا بکەونە ژێر هەڕەشەوە. ڕاپۆرتەکە ئاماژە دەکات بەوەی کە لە نێو دەنگدەرانی گەنجاندا لە نێوان تەمەن 18 بۆ 29 ساڵان 80%یان بڕوایان وایە هەتا ئەمریکا پەلامار نەدرێت دەبێت سەرۆک هەوڵی بەدەستهێنانی ڕەزامەندی کۆنگرس بدات بەر لەوەی فرمانی ئەنجامدانی کردەی لەشکری بۆ دەرەوەی وڵات بدات. 65% ی ئەمریکاییە گەنجەکان دەیانەوێت دانوستانەکانی ناوەکی لەگەڵ ئێران وەگەڕ بخرێتەوە. ئەم گەنجانە زیاتر گومانیان لە ئەمریکا هەیە لە زیادکردنی بوونی لەشکری خۆی لە ڕۆژهەڵاتی ئاسیا بۆ بەرپرچدانەوەی هەڵکشانی چین و هەروەها زۆرینەیەکی ئەم گەنجانە دەیشیانەوێت کە خەرجییەکانی بەرگری ئەمریکا کەم بکرێتەوە جا ئەوان زۆر زیاتر لەگەڵ ئەوەدان بە بەراوەرد بە هاوتایانیان کە تەمەنیان گەورەترە دەیانەوێ پێگەی لەشکری ئەمریکا کەم بکرێتەوە و هەروەها لە چارەسەرکردنی ئاستەنگە جیهانییەکان ئەمریکا پشت بە لەشکر نەبەسرێت. وا دیارە ئەمریکایەکان دابەش بوون لەسەر باشترین ڕێباز بەرامبەر چین و ڕووسیا. بە گوێرەی ڕاپرسیەکە 40% دەڵێن ئەوان دڵنیا نین لەوەی کە ئایا دەبێت ئەمریکا چی بکات ئەگەر چین تایوان داگیر بکات. پێدەچێت ئەمە پێچەوانەی ئەوە بێت کە پسپۆرێک گوتبووی کۆدەنگییەکی حیزبی هەیە لە نێوان ڕابەرانی سیاسەتی دەرەوەی ئەمریکادا. پێم وایە لە بواری ئاسایشدا وەک یوس باش دەزانن، واشنتنی پایتەخت سەنگی هزری لەسەر چینە وەک ڕکابەرێکی ڕوولەهەڵکشاو، خودی سەرۆک زۆر جار باسی لەبارەی ئەم سەردەمەوە کردووە، ئەوەی ئێمە تێیدا بەرەو سەروەختێکی کێبڕکێی زلهێزان دەڕۆین و هەروەها سەردەمی دیموکراسی لەبەرامبەر تاکڕەوییە، هەروەها نیگەرانییەکی ڕاستەقینە ئەوەی کە چین وەک ڕژێمێکی ئۆتۆکراتی خاوەن سەرچاوەیەکی زۆر و هەروەها پلانێکی ڕوونی هەیە و هەتا ڕادەیەک بۆ زاڵبوونی بەسەر وتوێژی جیهانی بەکاردێنێت. ڕاپرسیەکە گەیشتە ئەو دەرئەنجامەی، کۆمەکی مرۆیی و فریاگوزاری بۆ کۆڤید 19 هەرە دیارترین جۆرەکانی یارمەتی نێودەوڵەتین، هاوکات یارمەتی لەشکری و فرۆشتنی چەک کەمتر باون. Vê hefteyê xwepêşandan li seranserê cîhanê ji bo Roja Cîhanî ya Jiberbirina Ewle hatin lidarxistin. Li vir li Amerîka û li Amerîka Latînî jî dîsan bal hate kişandin ser gengeşiya derbarê mafê zarokanînê. Yek ji wan kêsan qanûna wîlayeta Teksas ya jiberbirinê ye. یادکردنەوەی ڕۆژی جیهانی لەباربردنی کۆرپەلە لە مەکسیکۆ بە خۆپیشاندان بەڕێوەچوو، لە بەرامبەر یاسایەکی نێوخۆی وڵاتەکەیان کە لەباربردنی کۆرپەلە بە تاوان دادەنێت. لە شیلیش یاسادانەرانی ئەو وڵاتە هەنگاوە نێن بۆ بە یاساییکردنی لەناوبردنی کۆرپەلە تاوەکو چواردەهەمین هەفتەی سکپڕیش. پێش چەند هەفتەیەک لە ئەمریکا یاسایەکی نوێ لە ویلایەتی تەکساس دەرچووە، ڕێگە نادرێت بە لەباربردنی کۆرپەلە دوای ئەوەی پشکنین دەکرێت دڵی منداڵەکە کەوتۆتە لێدان کە دەکاتە هەفتەی شەشهەمی سکپڕی. یاساکە پاداشتی دارایشی داناوە بۆ هەر کەسێک شکات لەو شوێنانە بکات کە یارمەتی ژنان دەدەن بۆ لەباربردنی کۆرپەلەکانیان. کۆمارییەکانی ئەنجومەنی سینات دەڵێن یاساکانی لەباربردن لە ئەمریکا لەسەر ئاستی جیهاندا دیارن. The US, of course, is currently an outlier in the international community. لە ڕاستیدا ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە ئێستادا لە دەرەوەی کۆمەڵگەی نێودەوڵەتیدایە و لەگەڵ وڵاتانی کۆریای باکوور و چین کە یەکێکن لەو وڵاتانی جیهان زۆر ئاسانکاری دەکەن بۆ لەباربردنی کۆرپەلە، لەبەرئەوەی ئەوان پشتگیری لەباربردن دەکەن ژیانی کۆرپەلەی لەدایک نەبوو زەوت دەکەن. گەیشتن بە لەباربردنی کۆرپەلە مافێکی دەستوورییە لەوەتەی دادگای باڵای فیدراڵی لە ساڵی 973 دا دەریکردووە. لەو کاتەوە ئەو کەسانەی کە پشتیوانی لە مافی تاکەکەسی دەکەن دەڵێن یاسای ویلایەتەکان لە پێدانی ئەو مافە پاشەکشەی کردووە. ئەوە پەیوەندی بە ئازادی تاکەوە هەیە، ڕێزگرتنیشە لەوەی کە ژن دەزانێت چی باشترە بۆ خێزانەکەی و چارەنووسی بابەتەکە پەیوەستە بە تەندروستییەوە. دادگای باڵای ئەمریکا ئەو تانەیەی لە یاساکەی ویلایەتی تەکساس درابوو ڕەتی کردەوە، ئەوەش وای کرد کە شارەزایانی یاسا وای دابنێن کە ئەوە پێشینەیەکی مەترسیدارە. The Constitution creates an independent federal judiciary. دەستوور سیستمێکی یاسایی فیدرالی سەربەخۆیە، لەگەڵ ئەوەشدا زۆرێک لە خەڵک دەبێت زیاتر لەو بارەیەوە بزانن. کێشەیان لەگەڵ ئەوەدا نییە کە ستانی تەکساس چی ئەنجام داوە، یان نائومێدی خۆیان دەربڕن تەنها لەبەر ئەوەی لەو باوەڕەدان ئەو بڕیارە بە هەڵە دراوە، وا دەردەکەوێت کە ئەو خواستەی دەیانەوێت پێی بگەن پاساویشی بۆ دەبیننەوە. یاسای لەباربردنی کۆرپەلە یەکێکە لە گەرمترین مشتومڕەکان لە ئەمریکا کە سنووری سیاسەتی هەردوو حیزبەکەشی تێپەڕاندووە. Let's not dress this up in clinical terms that make it. با ئەم باسە بەرگی پزیشکی بەبەردا نەکەین، وای پیشان بدات کە بەو جۆرە نییە. ئێمە قسە لەبارەی کوشتنی ژیانی مرۆڤێکی لەدایک نەبوو دەکەین، ژیانی بێتاوانێک، ژیانی کەسێک کە مافی هەیە بێتە ژیانەوە. دیموکراتەکانی کۆنگرێس لە کۆتایی ئەم مانگەدا یاساکەی تەکساسیان ڕەتکردەوە و پرۆژەیەکیان پەسەند کرد کە مافی لەباربردن بۆ ژنان مسۆگەر ئەکات. This issue is one that is so. ئەم بابەتە ئەوەندە شەخسییە کە نابێت هیچ لایەن و دامەزراوەیەکی حکوومی دەستی تێ بکات. بەڵام کۆمارییەکان ژمارەی ئەندامانی سیناتیان لەبەردەستدایە کە ڕێگری لەو پرۆژەیە بگرن کە ببێتە یاسا. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، بۆ ڕاپۆرتی کاثرین گێبس لە واشنتنەوە. لە ماوەی چەند ڕۆژێکدا هەڵبژاردن لە عێراق ئەنجام دەدرێت، بەڵام بە سیستمێکی نوێیەوە. ململانێکی سەخت لە نێوان کورد و عەرەب و تورکمان لە ناوچە دابڕاوەکان و یاخود ناوچەکانی دەرەوەی هەرێم هەیە و لەم بەرنامەیە چێژ دەخەینە سەر هەڵبژاردنەکان لە خانەقین کە نزیکەی 205 هەزار کەس گوایە مافی دەنگدانیان هەیە. بۆ تاوتوێکردنی ئەم مژارە ڕۆژنامەنووس و چالاکوان سەلام عەبدوڵڵا ڕاستەوخۆ لە ڕێگای سکایپەوە لە شاری خانەقین لەگەڵماندایە. کاکە سەلام خۆشهاتنەوە بۆ بەرنامەکانی بەشی کوردی. ئەم سیستمە نوێیە لە بەرژەوەندی کێیە، هاوڵاتیان یان قەوارە سیاسییەکان؟ ئەم سیستێمە یا هەر سیستێمێکی تری هەڵبژاردن لە دواییدا هیچ لە سیستێمی حوکمڕانی لە عێراق، بڕیارە ئەساسیەکان لە ژیانی خەڵک هیچ ناگۆڕێ. جا لێرەوە ئەتوانم بڵێم ئەمەش جۆرە یاریەکی ترە بەسەر خەڵکەکە کە تەحسیل ئەخیر دەنگ بدا یا نەدا، سەرکەوێ پرۆسەکە سەرنەکەوێ، شتە ئەساسیەکان کە وەزعی خەڵکی وێران کردووە هیچ ناگۆڕێت. کاک سەلام ئەم سیستمە نوێیە چ کاریگەری هەیە لەسەر ناوچە دابڕاوەکان لە ڕووی ناسنامە و ئایندەیان؟ دیسان ئەڵێم ناوچە کێشە لەسەرەکان با بڵێین ئەمە بە پێی مادەی دەستوری 140 ڕێکخراوە، ئەحزابەکان چ لە هەرێم لە عێراق هەمان ئەو ئەحزابانەن خۆیان لەگەڵ یەک تەحالوفیان کردە، مەساڵحی هاوبەشیان هەیە، سوء تەفاهومێک هەیە لەو ناوڕاستە لە تەحسیل ئەخیر مادەی 140 دەستوریە و ئەمڕۆ یا سبەی. کاکە سالم ئێمە ئەزانین ئەمڕۆ خەڵک ئەوە کاک سەلام هاتەوە باشە کاک سەلام وەکو ئەزانین ئێمە وەکو دەبینین هاوڵاتیان دابەش و تووڕان بەشداریکردن یا نەکردن چ کاریگەریی هەیە؟ بەشداری نەکردن لە ڕاستیە خەڵکە. بەهۆی ئەم ئەحزابانە کە ئێستا لە هەرێم یا لە عێراق حاکمن. بارودۆخی تەندروستی، پەروەردە، ئیشکردن، خزمەتگوزاریەکان زۆر خراپ بووە، قوربانیەکانی زۆرن، عەمەلیەن ئەم حزبانە بەشدارن لە کوشتنی خەڵک، یەکێ نەخۆش بێ ناتوانێ ناتوانێ بچێ لە نەخۆشخانەیەکی ئەهلی نەشتەرگەری بۆ بکرێ، بۆیە بۆیە خەڵکەکە بە دەرەجەی ئەساسی پێویستی بەوەیە بەرنامەی بە ئەهلی کردن لە عێراق هەڵوەشێتەوە. ئەم بەرنامەی سندوقی نەقدی دوەلی نابێ بمێنێ، ئەبێ ئەو حزبەی کە ئەیەوێ دەنگ بهێنێ، کاکە سەلام وابزانم لە خانەقین نزیکەی 7 تا 8 کاندید هەیە کە هەمویان ژنن. ئایا هیچ هۆیەک هەیە کە هەمویان ژنن و ئەمانە چ کارنامەیەکیان هەیە و تا چەند شایستەی ئەوان کە نوێنەرایەتی هاوڵاتانی خانەقین بکەن؟ سێ ئافرەتی بەڕێز وەکو شەخس زۆر ڕێک و پێکن، جێگای ڕێزن بەسەرچاو، بەڵام ئەمانە سەر بەو حزبانەن کە ئەم کارەساتەیانە هێناوە بەسەر خەڵکەکە. من شەخسی بەخۆیانیشم وتووە یەک لە یەک بەڕێزترن، بەڵام هیچ لە ژیانی خەڵک ناتوانن بگۆڕن. دیارە هەندی گرفتمان هەیە لەگەڵ. نیشان خەڵک بدەن. کاک سەلام دیارە ئەم کاندیدانەیش هەروەکو هەمیشە لە بەغدا شەڕی بۆ کراوە، ئایا هەر کێشەی بودجە و نەوتە یان ئەمانە تێدەکۆشن بۆ بەندی 140 و بارودۆخ و گوزەرانی ژیانی هاوڵاتیان؟ بەشێوەی عەمەلی ئەمانە سەر بەو ئەحزابانەن کە بەرنامەجی لیبڕاڵیزمی نوێ جێبەرجێ ئەیان کردووە ساڵای ساڵە و هەر بەم بەرنامەیە ئەیانەوێ درێژەی پێ بدەن کە بۆتە هۆی ئەم بێکارییە، ئەم بێزارییە، ئەم ناخۆ. بەداخەوە هەندێک گرفتمان هەیە ئەوە کاک سەلاماتەوە. بەڵێ لە بەسڕە لە لە زاخۆ تا بەسڕە بۆتە کارەسات بۆ خەڵکەکە ئێمە من شەخسی لەگەڵ ئەوەم شەخسی لەگەڵ ئەوەم خەڵکەکە بایکۆتی ئەم هەڵبژاردنە بکا گەرچی ئەم قسەیە سزای لەسەرە من تەحەمول ئەو سزایە ئەکەم یان ئەوەتە دەنگ بدەن بەو حزبەی کە دژ بە بەرنامەجی سندوقی نەقدی دوەلی ئیشەکا و ئەیەوێ کەرتە ئەهلیەکان هەڵوەشێتەوە و بگەڕێنەوە بۆ موڵکی حکومەت و ژیان و گوزەرانی خەڵک باش بکرێ. کاکە سەلام ئەوانەی کە تا ئیستاکە نوێنەرایەتی خانەقین کردوونە لە پەرلەمانی ئێراق چیان لە دەست هاتووە و چیان کردووە و چ جورە پرۆژەیانێک بۆ ناوچەکە هیناون؟ بەداخەوە بە عەمەلی ناتوانن جارێ هیچ بکەن، ئێستا لەم قۆناغەیە کە لە ڕاستی ئەوەش ئەبێ بزانین کە خەڵکەکە هۆشیاری تەواوی لە بارەی هەڵبژاردن نییە، هەڵبژاردن حەقی تاکە، نابێ کەس بزانێ کێ دەنگ بە کێ ئەدا، بەڵام ئێستا لەسەر ئەساسی عەشرەتگەرایی و تایفەگەرایی و ناوچەگەرایی و مەزهەبگەرایی لە ئێستاوە ئەعلانەکەن. ڕۆژەمەنووس و چالاکوان سەلام عەبدوڵڵا بەداخەوە نەختی گرفتمان هەبوو زۆر زۆر سپاس بۆ بەشداریکردن لە بەرنامەی ئەمڕوومان. سپاس بۆ ئێوە. بەلێ گوهدارێن هێژا li bajarê Kerkûkê her girêdayî hilbijartinên Iraqê li bajarê Kerkûkê partiyên siyasî çavdêriya prosesa karê Komîsyona Bilind a Serbixwe ya Hilbijartinan hilbijartinên Iraqê ji bo pêşîgirtina sextekirinê di hilbijartinan de bê kirin dikin. Lê belê ew hêvî dikin ku vê carê hilbijartin cuda bin ji ber gavên ku hikûmet û komîsyona hilbijartinan avêtine. Bêtir agahî di raporta hevkarê me Dilşad Enwer de. تا دێت عێراق لە هەڵبژاردنی پەرلەمان نزیک دەبێتەوە و پێکهاتەکانی کەرکوکیش خۆیان بۆ ڕۆژی دە ی دە ئامادە دەکەن. پێکهاتەکانی عەرەب و تورکمان کە جاری پێشوو ڕەخنەیان لە شێوازی هەڵبژاردن هەبوو، جەختیان لەسەر ساختەکاری دەکردەوە، بۆ ئەم هەڵبژاردنە ساختەکاری بە دوور دەزانن. هناک نوع من الامل. جۆرێک لە ئومێد هەیە بۆوەی ئەم هەڵبژاردنە جیاواز بێت لە هەڵبژاردنەکانی تر، بەهۆی هەندێک ڕێوشوێن کە حکومەت و ئەنجومەنی کۆمیسیۆن گرتویانەتەبەر. هەڵبژاردنی ساڵی 2018 بۆ هەڵبژاردنی نوێنەرانی کەرکوک زۆر خراپ بوو، ڕێوشوێنەکانی ئەم دوایەی کۆمیسیۆن و لیژنەکەی بەغدا باشە. تورکمان کە جاری پێشوو زۆرترین ڕەخنەیان لە هەڵبژاردنی پەرلەمانی عێراق هەبوو، گومانەکانیان هێشتا نەڕەویوەتەوە. طبعا هناک محاولات للتزویر ولکن. هەوڵ هەیە بۆ ساختەکاری، هەروەها لە نێو کۆمیسیۆندا ساختەکاریمان لێیان ماوە، داوا لە کۆمیسیۆن دەکەم بە تایبەت دادپەروەرە بەڕێزەکان لێکۆڵینەوە لەمە بکەن، ڕێوشوێنەکانی کۆمیسیۆن تا ئێستا باشن، بە ئیجابیەوە لەو ڕێوشوێنانە دەڕوانین بۆ ڕێگریکردن لە ساختەکاری. بەرپرسانی کۆمیسیۆنیش جەخت لەسەر ئەوە دەکەنەوە، هەموو جۆرە ڕێوشوێنێکیان بۆ ڕێگریکردن لە ساختەکاری گرتووەتەبەر. لا یوجد هناک ایە مخاوف. هیچ مەترسییەک لای خەڵکی کەرکوک نییە بۆ ساختەکاری، چونکە ئامێرەکانی کۆمیسیۆن باشن و پێشنیارکراون لەلایەن کۆمپانیاکانی ئەڵمانیاوە. ئامێرەکان کە بۆ هەڵبژاردنی داهاتوو بەکاردەهێنرێت دەقیقن. لایەنە کوردییەکانیش پێیان وایە گەر ساختەکاری لە کەرکوک ئەنجام بدرێت، دەسەڵاتی خۆجێیەتی پارێزگاکە ئەنجامی دەدات کە لای عەرەبی سوننەیە، هۆشداریش دەدەن لە پەنابردن بۆ ساختەکاری. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. لە شاری هەولێر ئەو گەنجانەی کە بۆ یەکەمین جار لە پرۆسەی سیاسی عێراقدا دەنگ دەدەن هیوادارن کە نوێنەرانی ڕاست و دروست هەڵبژێردران بۆ ئەوەی ماف و نیگەرانی گەنجان لە بەرنامە و پلانەکانی حکوومەتدا لەبەرچاو بگیرێن. لەگەڵ ئەو گەنجانەی کە یەکەمجاریانە تەمەنیان ڕێگەیان پێدەدات بە دەنگدان بەشداری لە پرۆسەی سیاسی عێراقدا بکەن گفتوگۆم دەکرد، بۆچوونی جیاجیایان هەبوو لەبارەی چۆنیەتی بیرکردنەوە و داواکاری و کێشەکانیان، گەنجێکی کورد وەها دەڵێت. داوای من ئەوەیە کە بتوانن یانی یارمەتی هەموو گەنجێک بدرێت و کە لەم وڵاتەدایە و ئەم وڵاتە بکرێتە یانی بکرێتە دەوڵەت کوردستان. برادەرەکانی خۆشم زۆریان ئەو شتەیان لە پێش یانی زۆری گەنجەکان دەرێم کوردستان بەجێ دێڵین دەچین بۆ دەرەوە. یەکەم جارە کە بەشداری ئەو پرۆسەیە دەکەم. هیوادارم کە بتوانین دەنگ بە یەکێک بدرێت کە بتوانێتن ئاگای لە خەڵکەکەی خۆی بێتن یانی نەک بەس قسەیەک بێت و برێ من ئەوها دەکەم و پێشی نەکرێت. لە لایەکی ترەوە بە دوای ئەو گەنجانەدا دەگەڕام کە دانیشتووی شارەکانی خواروو و ناوەڕاستی عێراقن و دەمویست لە زاری خۆیانەوە کێشە و گرفتەکانیان بخەمە ڕوو. ئەم گەنجانە گەشتیارن، لە بەغدادەوە هاتوونەتە هەولێر. یەکێک لەو گەنجانە، کە ئەویش یەکەم جاریەتی بتوانێت بەشداری لە پرۆسەی دەنگداندا بکات، لەبارەی پرۆسەی سیاسی و هەڵبژاردنەکانەوە وەهای گوت. مستقبلی و مستقبل مجهول. هەر لە منداڵییەوە هەتا ئێستا کە گەورە بوومە و داهاتووم نادیارە و ئێستاش ناخوێنم، حکوومەتەکەشم ئەسڵی نییە تا بزانم داهاتووم چۆن دەبێت، من ئێستا 19 ساڵم، ناچم بۆ دەنگدان، چونکە نازانم داهاتووم چۆن دەبێت، داواکاریم ئەوەیە کە کارەبا و ئاوەدانی هەبێت، ئاوەدانی لە ناوچەکانی ناوەڕاست و باشووری عێراق کەمە. سەبارەت بە ئامار و ڕێژەی ئەو گەنجانەی کە یەکەمجارە مافی دەنگدانیان هەبێت و دانیشتووی سنووری پارێزگای هەولێرن، دەچینە لقی هەولێری کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق، بەڵام تەنها ئاماری گشتی لەبەردەست بوون، کاربەدەستێکی کۆمسیۆن لەوبارەیەوە زیاتر دەڵێت. ئێمە وەک ئۆفیسی هەڵبژاردنەکانی سەر بە لقی هەولێر بۆ هەڵبژاردنەکان، کۆی گشتی دەنگدەرانمان لە سنووری پارێزگای هەولێر ملیۆنێک و 275004 ناخبە. جێی باسە، بەشێکی زۆر لەو گەنجانەی کە یەکەم جارە مافی بەشداریکردنیان لە پرۆسەی سیاسیدا دەبێت، داواکاری ئەوەیان هەبوو کە خوێندنێکی باشیان بۆ فەراهەم بکرێت و داهاتوویەکی دیاریان هەبێت. تا بەشێک لەو گەنجانە ناچار نەکرێن بیر لە ڕۆیشتن بەرەو دەرەوەی وڵات بکەنەوە. پسپۆرانی کۆمەڵناسیش پێیان وابوو پێویستە بە هەستیارییەوە مامەڵە لەگەڵ ئەم توێژەی گەنجان بکرێت و داواکارییە ڕەواکانیان بۆ جێبەجێ بکرێت. ئەحمەد زێباری، دەنگی ئەمریکا، هەولێر. Ji ber qutbûna elektrîkê û kêmbûna mazota motorên elektrîkê nuha êdî rûniştvanên bajarê Hesekê yê Bakur û Rojhilatê Sûrî anko Rojava berê xwe didin enerjiya rojê. Karsaz dibêjin, bikaranîna vî rengê enerjiyê riya herî hêsan e ji bo çareserkirina krîza elektrîkê li deverê. Peyamnêrê me Zana Omer bêtir hûrgiliyan di vê raportê de pêşkêş dike. Ji ber qutbûna berdewam ya elektrîkê û kûmbûna sûtemeniya jenetorên elektrîkê niştecihên bajarên Hesekê berê xwe didin enerjiya rojê. Niştecihên bajêr ji vê krîzê êşê dikişînin. Welatiyê bi navê Ehmed Îsmaîl ji bajarê Hesekê dibêje ku wî kêşeya elektrîkê li gel xwe çareser kiriye bi riya enerjîka rojê. Ev fitra talîb rastî me taqa danî dorî meh û nîvek çêbû me taqa danî. Ji xwe me dor deh lewha danî. Ev lewhana bi rastî hacetî me baş digire. Yanî em em di mala me di tabiq e, ji xwe em jor û binî her diya dixetînin. Tê de em beradê xwe vê dixin, kehrebe bê, meselen mukeyfê avê em vê dixin. Ji bo wê jî yanî me bi sîfadek baş yanî hacetî me xetan ji karebê. Niha ana di vê wextê de jî ana karebe bi rastî niha nîzam heye û niha moldê heye. Ser esasê taqa me me ruha xwe vê xistiye, me beradê xwe vê xistine. Enerjiya rojê çara herî paqij e ji peydakirina kehrebê re. Di dema ku bi sedan jenetorên elektrîkê li bajarê Hesekê belav bûne, lê beşê mezin yê xelkê ku xwedî dahatiyên sînordar in, karîna wan ya kirînê tune. Ji bo her malekê ji bo beytakirina kehrebê bi rêka enerjiya rojê 1500 heta 2000 dolar ji wan re pêwîst e. Gelek kargeh ji bo firotina panelên enerjiya rojê li bajarê Hesekê hatine vekirin. Teqyeddîn Hecî Seîd xwediyê kampaniya Roj ji bo enerjiya rojê dibêje ku daxwaz ser bikaranîna enerjiya paqij ya rokê zêde dibe. Teban elwahê me umrê wan dora 25 sala yî. Kehrebê dora embêr faslê heşt dide. Yanî teqrîben di embêra dide. Gelek enwaê wê hene. Ana nexib tanî heyî, nexib talit heyî. Ê min cimim nexib ewel aniyê û tecawuza min nexib tanî heyî ez naxwaz li wan bînim de. Eno veya hedir ji taqatê ê ê vî miletî dişê dibe. Alem mustemel Ewropî tînin, bidaeta pîs tînin. Yekûn du sal, sê sal întîha dibe. Beyna min bidaeta baş bîne umrê wan 25 sal. Şirket kefaletê dide me. Mezdara me teban ji Tirkiyê. Ji bilî buhabûna amûrên enerjiya rojê kelema bicihkirina wê jî heye ku pêdivîya wê bi berferehiya cih heye. Lê li nav zeviyên cotkaran dest bi karanîna enerjiya rojê kirine ji bo dabînkirina kehrebê ya derxistina avê. Hêjaya gotinê ye ku jêdera sereke ya amûrên enerjiya tavê li Tirkiyeyê ne ku tê veguhestin Herêma Kurdistanê û paş re tê şandin ji bo Bakurê Sûriyê. Aborînas dibêjin ku rêka ku di du sînoran re derbas dibe û baçeyên ser wê sedema sereke ye ji bo buhabûna wê, lê tevî buhabûnê bi taybetî ji bo cotkaran jêdereke ewle ye ya kehrebê. Zana Omer, Dengê Emerîka, navçeya Hesekê. Canî tu dizanî li Rojava li Bakur Rojhilatê Sûriyê pirsgirêka elektrîkê yanî bi heye ez berî du meha li wê dekê bûm yanî carna jê 14 saeta Kehreba qut dibên. Ez hêvîdar im ev yek alîkariya xelkê bike bi kararîna enerjiya rojê. Elbete giriftiya elektrîkî nekir li wê, li Başûr heye, li zor li Îran heye, li Tirkiyeş heye, li Amerîkayş heye. Belam ew solar sistema ya xwe li xor wergirtin karekî zor zor baş e و کارەکان بۆ ئاسان دەکەدەوە و بەها و تێچوونەکەی کەمتریشە. دۆسەل وەشگێر وە جوراتی لە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان درود لە گەرمە کارمەندەیل بەش کوردی، هاوکارانمان لە بەشی دەرهێنان ڕەوین دۆسکی و هەیەر کەریم و هەروەها لێرە هاوکارم سیروان قەجۆ تا بەرنامەی ئایندەمان هەر شاد و سەرفراز بن. گەلەک سپاس.